لەوانەیە بینە ژوورەوە. بینەرانی ئازیز، سڵاوتان لێبێت. بەرنامەی ئەم جارەی بەدواداچوون لە دەڤەری ڕاپەڕینە. ئەم بینایی لە پشت منەوەیە بە نەخۆشخانەی 291 قەڵەوێرەی دەڤەری ڕاپەڕین ناسێنراوە. بەردی بناغەی ئەم نەخۆشخانەیە لە ساڵی 2012 دانراوە. دوای 2 ساڵ کارکردن لەم نەخۆشخانەیەدا، زیاتر لە 5 ساڵ دەبێت کارکردن لەم بینایەدا وەستاوە. دەپرسین هۆکارەکانی وەستانی کارکردن لەم نەخۆشخانەدا چییە؟ قەیرانی دارایی تا چەند لەمپەر بووە بۆ ئەم نەخۆشخانەیە؟ ئەم نەخۆشخانەیە تا چەند گرفتی هاوڵاتی چارەسەر دەکات بە تەواوبوونی لەم دەڤەرەدا؟ کۆمپانیای جێبەجێکار تا چەند بە ئەرکی خۆی هەستاوە لە جێبەجێکردنی ئەم نەخۆشخانەیەدا؟ ئەمانە و چەند پرسیارێکی دیکە ڕووبەڕووی لایەنە پەیوەندیدارەکانی ئەم ناوچەیە دەکەینەوە. دیارە ئێستا ئێمە لە ناو نەخۆشخانەکەداین. کاتێک سەیری ناوە بیناکە دەکەی، دەبینی کۆمەڵێک لە ئەو پێداویستانەی کە لە بیناکەدا بەکارهێنراون ژەنگیان هێناوە، ئاو چوتە بەشێکی زۆری ژوورەکانی نەخۆشخانەکە. لە هەمان کەدا لە بەشێکی زۆریاندا هێلانەی کۆتر و باڵندە تیا بەدی دەکرێت. ڕاستەوخۆ بەشێک سەردانی ژوورەکان دەکەین، بزانین چی هەیە لە قاتی سەرەوەی ئەم نەخۆشخانەیەشدا. تەماشا دەکەی، ئەمە بەشێکی زۆری ئەو کەلوپەلانێک کە بۆ موادی کارەبایی نەخۆشخانەکە بەکارهاتوون ترازاون لە شوێنی خۆیان، یاخود بڵێن تووشی خراپبوون و ژەنگهێنان بوون. بەڵێ بینەران، ئەمەی دەبینن ئێستا ناوەوەی نەخۆشخانە 291 قەڵەوێرەکەی ئیدارەی ڕاپەڕینە، کە ئەمە بە تەواوبوونی ئەم نەخۆشخانەیە بەشێکی زۆری گرفتەکانی دانیشتوانی ئەم ناوچەیە لە ڕووی تەندروستیەوە چارەسەر دەبێت. بەڵام بەداخەوە دەبینین بەهۆی قەیرانی دارایی و بەشێکیش کە دیار نییە یاخوا هۆکار چییە لە ڕاگرتنی کارکردن لەم پرۆژەیەدا، بەشێکی زۆری کەرەستەکانی ناو بینایەکە، وەکو پێشتر ئاماژەمان پێکرد، تووشی تێکچون و ژەنگ بووە. لە هەمان کاتدا ئاو چۆتە بەشێکی زۆری ناو بینایەکە. ئەگەر بێت و بە زووترین کات ئاوڕ لەم نەخۆشخانەیە نەدرێتەوە، لە دووبارە دەستپێکردنەوەی ئەم نەخۆشخانەیە کاری تیا نەکرێتەوە، بەشێکی زۆری ئەو کارانەی کە تا ئێستا تەواو بوون و دەگوترێت 65% بۆ 70 پرۆژەکە تەواو بووە، پێویست دەکات جارێکی دیکە بودجەی بۆ دابین بکرێتەوە. دیارە ئێستا من لە قاتی ژێرزەمینی ناو نەخۆشخانەکەدام کو دەبینین پێشتریش ئاماژەمان پێدا، بەشێکی زۆری کەلوپەلەکانی ناو ئەم نەخۆشخانەیە لە سیستەمی ساردی و گەرمیە، لە سیستەمی چۆدەر و بۆدەری ناو نەخۆشخانەکە تێک چووە، بەهۆی ئەوەی ماوەیەکی زۆرە، زیاتر لە 5 ساڵە کارکردن لە پرۆژەکەدا وەستاوە. ئێمە دەمانهەوێت بەدواداچوونەکەمان بەرینە لای لایەنە پەیوەندیدارەکانی ئەم ناوچەیە، لەلایەنی ئیداری، لە هەمان کاتدا لایەنی پرۆژەی جێبەجێکاری ئەم نەخۆشخانەیە، با بزانین کەی کار لەم پرۆژەیەدا دەکەوێتەوە، چونکە بەڕاستی مانەوەی ئەم پرۆژەیە بەم شێوازە ئەگەری خراپبوونی بەشێکی زۆر لەم 70% کە تا ئێستا پرۆژە کاری تیا کراوە بەم شێوازە ماوەتەوە. لەگەڵماندا بن، لایەنە پەیوەندیدارەکانی ئەم ناوچەیە ڕووبەڕووی پرسیار دەکەینەوە و وەڵام بۆ ئێوە وەردەگرینەوە. چەند ساڵە ئەم نەخۆشخانەیە ڕاگیراوە؟ ئەوە نزیک 5 ساڵ، 5 ساڵ ڕاگیراوە. یعنی بە حساب 2019 دەست پێ دەکرێ، بەس هەتا ئێستا یەک زانیاریمان نییە جاری دەست پێ دەکرێ یان نا. بەڵێ، کۆمپانیای جێبەجێکار لە ئێستادا لێرە ماوە یان جێ هێشتووە؟ نا، لێرە ماوە، هەر لێرە ماوە، هەر کۆمپانی کۆدی چارج لێرە ماوە. یعنی بە حساب 2019 دەست پێ دەکرێ، بەس هەتا ئێستا یەک قسەی نەکردو بۆ ئێمە. دێن بۆ سلێمانی و دەگەڕن بۆ تورکیا. ئێمە یەک زانیاریمان نییە جاری لەسەر ئیش دەکرێ یان نا. بەڕاستی یعنی 70% تەوا بووە لە مەشروعەکەی. لە بناغە خۆم لێرەم، ئەگەر 70% تەوا بووە، یعنی هەتا ئێستا بەس کەس نەهاتوو بۆ لای ئێمە، یعنی دەست بکرێ بە ئیش یان نا. بەس زانیاریمان هەیە دەست بکرێ بە ئیش، بەس نازانم ئەم ساڵ، ساڵی تر، داهاتوو نازانم بەخوای. بەڵێ، تا چەند جار لیژنە هاتووە سەردانی نەخۆشخانەی کردی بۆ دواتر ڕۆژبنەوە و هیچ گۆڕانکارییەک لە دەستپێکردنەوەی پرۆژەکە ڕووی نەدابێت؟ ئەوە لجنەی ڕەسمی هەتا ئێستا کەسمان نەهاتووە، بەس لجنە هاوا سەفەری دێ و دەڕوا. ئی سەفەری، یعنی لجنەی کە دەست بە حساب دێ. لەبەر دەست پێکردن نەهاتووە لە هەولێر چاوەڕێ دەکەن لە هەموو جارە لە ئەم مانگە دێ نەهاتووە تا تقریبا نزیک شەش مانگ ئێمە ئاگادار یانی لەژنە دێ بەس نەهاتووە بۆ لای ئێمە. تا ئێستا لیژنە نەهاتووە بۆ لای ئێوە؟ نەخێر نەهاتووە بۆ لای ئێمە بەس ئەو ڕۆژە ئاگادارمان کردن گوتی دێ و نەهات. ئێمە یانی حازری خۆمان کرد و گوتی لەژنە دێ نەهاتووە بۆ ئێرە. لە سلێمانی یەک ئافرەت هات سەیری کردێ گوتی بە حساب لای جەنابی بەڕێز قوباد تەڵەبانی هاتبوو. گوتی ئێمە یانی لەژنە دێنێر بۆ لای ئێوە هەتا کەس نەهاتووە بۆ لای ئێمە بەس ئەو ئافرەت هاتووە تەواو. بەڵێ تا ئێستا مافی ئەو کرێکارانە دراوە کە لە نەخۆشخانە ئیشیان کردووە و پڕۆژەکە وەستاوە؟ بەڵێ بەڵێ یەک دینار یەک کریکار لای نەماوە نا یەک دیناری یەک کەس لای نەماوە هەمووی پارەکەی دراوە و ڕۆشتن بۆ تورکیا بەس ئێمە حرس ئێمە هەموو مانگە بۆمان دەنێتەوە یەک ئەوای تر یەک کێشەیە نییە لەگەڵ ئەو کۆمپانیا یەک پیا پاری کەس خورا یا کەس پاری یەک نەفەر نەخوراوە لایەوانە. بەڵێ لە ناوی بیناکەدا بە شێوەی گشتی چی ماوە ئیشی زۆر گەورە تیا کرابێت؟ ئیشی زۆر گەورە ئیشی سەقفسانەوەی کراوە ئیشی کاشی کراوە ئیشی سپیکاری کراوە ئیشی کارەبای کراوە یعنی 70% تەوا بووە 70% تەوا بووە یعنی لە قاتی خوارەوە تا سەرەوە سپیکاری هەمووی تەوا بووە گەچکاری تەوا بووە کارەبای تەوا بووە سەقفی تەوا بووە بەس پەنجەرەی ماوە بە جامی داین تا پەنجەرە جمان تەوا بووە دەرگامان تەوا بووە هەمووی بانایەوە بەس جامی لێ تەواو. کۆمپانیا لەسەر ئەم عەقدەی خۆی هەر بەم شێوازیش تیا دەکاتەوە؟ بەڵی جان بەس یعنی جەنابی حکوومەت یعنی داوی جهازی متەتەوەر لێ بکەن وەڵی بە ئەو پارە ئیش ناکەن یعنی دەبێ بۆیان زیاد کەن. بەڵێ بکەوتوە ئەو جیازان ئێستان جیازی پێشکەوتونی؟ پێشکەوتوو ئەرێ 2018 2019 بۆمان بینن. یەعنی پێشتر 2012 و 2013 وانە بوو ئێستا دەبێت جهازی متطورتر بی. بەڵێ واتە ئەو جیازانەی ئێستا لەناو نەخۆشخانەکە دانراون جیازی 2012 و 2013. بەڵێ 2012 بەڵێ جان 2012. ئەم پرۆژەی نەخۆشخانەی 291 ی دەڤەری ڕاپەڕین گرنگی چییە بۆ ناوچەکە؟ بەڵێ. دیارە لە ئەنجامی پێویستی و زەرورەتی ئەو سنوورە و فراوانبوون و گەورەبوونی سنوورەکە، بیر لەوە کرایەوە کە نەخۆشخانەیەکی شایستە بە سنووری ڕاپەڕین و لەگەڵ ژمارەی دانیشتووان و پێویستیەکانی ئەو سنوورە ئەنجام بدرێت. بۆیە لە کابینەی شەش بڕیاری دروستکردنی ئەو نەخۆشخانەیە درا و ماوەیەکی زۆری خایاند تاوەکو دیزاینی پڕۆژەکە تەواو بوو و خۆشبەختانە تواندرا لە ساڵی 2012 بودجەی پێویست بۆ پڕۆژەکە تەرخان بکرێ و بڕی 120 ملیۆن دۆلار بۆ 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 پڕۆژەکە تەرخان کرا و لە ئیعلانکردن و گرێبەستکردنی بۆ کۆمپانیای کۆرو ئینتاشی تورکی پڕۆژەکە دەرچوو و بە بڕی 107 ملیۆن دۆلار ئیحالە کرا و تواندرا لە کۆتایی ساڵی 2012 پڕۆژەکە دەستبەکار ببێ لە شاری ڕانیە و لە سەرەتادا پڕۆژەکە بە پێی ئەو پلانەی کە دانرابوو پێویست بوو لە ماوەی 700 ڕۆژدا کارەکانی تەواو ببێ بەڵام لە ساڵی 2013 توانرا کارەکانی زۆر بە باشی بڕوا و لە ڕووی مەدەنی و دروستکردنی بیناکەوە دەتوانین بڵێین 80% کارەکانی پڕۆژەکە تەواو بووە و شتێکی زۆر کەم مابوو بۆ کۆتایی هاتنی بیناکە و باقی تری پێویستی بە دابینکردنی ئەو ئەجهیزە طبیانە بوو کە لە پڕۆژەکەدا دانرابوو. بەڵام لە کۆتایەکانی ساڵی 2013 و لە ساڵی 2014 لەگەڵ دروستبوونی قەیرانی دارایی و پێنەدانی پێشینە بە کۆمپانیاکە بۆ هۆکاری ئەوەی کە ئەوەش یەکێک لە پڕۆژەکانە کە لە هەرێمی کوردستان لە ئەنجامی قەیرانی دارایی وەستا و تاوەکو ئێستا نەتوانراوە پڕۆژەکە دەست بەکار ببێتەوە بۆ دەست بەکاربوونەوەی پڕۆژەکە دیارە ئێمە لە ساڵی ڕابردوو و بە فەرمانی بەڕێز جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان سەرووی 50 ملیار دینار بۆ پڕۆژە وەستاوەکانی سنووری ئیدارەی ڕاپەڕین تەرخان کرا و دیارە بە دوو وەجبە و ئێمە هەوڵماندا کە هەموو ئەو پڕۆژە گرنگانەی کە لە سنوورەکەدا وەستاون یان بەشی هەرە زۆری پڕۆژەکان بەگەڕ بخەینەوە و بۆ ئەو مەبەستە لەگەڵ بەشی هەرە زۆری بەڵێندەرەکان قسەمان کرد. ئەم پڕۆژەیە دەگرێتەوە بەگەڕخستنەوەکە؟ ئەو پڕۆژەیە بە لەبەرئەوەی کە ئێستاش پێویستی بۆ تەواوکردنی پێویستی بە نزیکی 50 ملیۆن دۆلار هەیە، بۆیە ئەو بڕە پارەیە کە ئێمە تەرخان کرابوو نەدەکرا هەموو ئەو بڕە پارەیە لە پڕۆژەکەدا. لەو پڕۆژەیە تەنها سەرف بکەین و پڕۆژەکانی تری کە بە تایبەت پەیوەستن بە ڕێگاوبان، بە ئاوی خواردنەوە، بە خوێندنگا، بە پڕۆژەکانی تر لە سنوورەکەدا کە لە ئەنجامی قەیرانی دارایی وەستابوون، هەموویان واز لێ بێنین تەنها ڕوو لە نەخۆشخانەکە بکەین. بۆیە ئەو بڕە پارەی کە پێویست بوو بۆ پڕۆژەکە لە بەردەستماندا نەبوو، بۆیە ئێمە نەمانتوانی ئەو پڕۆژەیە بەگەڕ بخەینەوە لە ساڵی 2017 و لە 2018. بۆ مەبەستە ئێستا ئەولەویەتی کارەکانی ئێمە لە ئیدارەی ڕاپەڕین ئەوەیە کە بتوانین لە ساڵی 2019 بە هەر شێوازێک بێ هەر بڕە پارەیەک کە تەرخان بکرێت بە مەبەستی تەواوکردنی پڕۆژە خزمەتگوزارییەکانی سنووری ڕاپەڕین ئەولەویەتمان لە تەواوکردنی نەخۆشخانەی 291 قەرەوێڵەیە لە ڕانیە بۆ ئەوەی هەم ئەوەی کە دروست کراوە بە هەدەر نەڕوا و زیاتر وێران نەبێ و پڕۆژەکەش لە خزمەتی هاوڵاتیاندا دەست بەکار ببێ. بەڵێ کاک هیوا بەپێی ئەو زانیاریانەی لەبەر دەستی مندایە و بەدواداچوونم بۆ کردووە دەگوترێت لە تەسمیمی نەخۆشخانەکەیە لە هەمان کاتدا لە بەشێکی زۆری موادەکاندا گۆڕانکاری کراوە ئەم زانیاریانە زانیاری دروستن لەبەر دەستی ئێمەدا یاخود وەڵامت چیە تۆ بۆم وەکو لایەنی یەکەم و بەرپرس لە ناوچەکەدا؟ دیارە ئەو پڕۆژەیە نەخۆشخانەیە، بەڵام لەلایەن وەزارەتی ئاوەدانکردنەوە و نیشتەجێکردن سەرپەرشتی و جێبەجێکردنی پڕۆژەکە ئەنجام دەدرێت و جگە لە لیژنەی سەرپەرشتیاری ئەو ئەندازیارانەی کە هی وەزارەتی ئاوەدانکردنەوە بوون و بەشێک لە ئەندازیارەکانی وەزارەتی تەندروستیش هاوبەش بوون لە سەرپەرشتیکردنی پڕۆژەکە، لە هەمان کاتدا کۆمپانیایەکی ئیستیشاریش لەبەرئەوەی پڕۆژەکە پڕۆژەیەکی گەورە بووە، پڕۆژەیەکی گرنگ بووە، نموونەشی جێبەجێ نەکرابوو لە کوردستان، کۆمپانیایەکی ئیستیشاریش لە جێبەجێکردن و سەرپەرشتیکردنی پڕۆژەکەدا کاری کردووە. بۆ مەبەستە ئێمە لە میانی کاتی جێبەجێکردنی پڕۆژەکەدا چەندین جار سەردانی پڕۆژەکەمان کردووە. ئەوەی کە ئێمە لە کاتی جێبەجێکردنی پڕۆژەکەدا زانیاریمان بەدەست گەیشتووە، شتێک نەبووە کە لە تەسمیمی بیناکە، چونکە گۆڕانکاری لە تەسمیمی بینا لە دەسەڵاتی کۆمپانیادا نییە، پێویستی هەم بە ڕەزامەندی وەزارەت بوو، هەم پێویستی بەوە بوو کە کۆمپانیا ئیستیشارییەکەش لەسەر هەر گۆڕانکارییەک ڕەزامەندی دەرببڕێت لەسەر ئەو مەوادانەی بەکارهاتوو، ئێمەش ئێمەش هەمان زانیاریمان هەبووە. تێبینیتان هەیە لەسەر مەوادەکان؟ ئێمەش زانیاریمان هەیە و لەگەڵ بەڕێوەبەرێتی گشتی تەندروستی، لەگەڵ وەزارەتی تەندروستی و لەگەڵ وەزارەتی ئاوەدانکردنەوە و نیشتەجێکردنیش لە کاتی خۆیدا گفتوگۆ قسە کراوە. ئەوەی کە کۆمپانیای جێبەجێکاریش لە کاتی جێبەجێکردنی پڕۆژەکەدا قسەی هەبوو لەسەر ئەو مەوادانەی کە گوایە گۆڕانکاری تێدا کراوە، ئەوان ئینکاریان لەسەر ئەوە دەکرد کە بەپێی هەمان quality و مواسەفاتە، لەوانەیە لە ناوی شەریکەیەکەوە بۆ شەریکەیەک گۆڕدرابێ، لە وڵاتێکەوە بۆ وڵاتێک گۆڕدرابێ، بەڵام بەپێی هەمان quality و بەپێی هەمان مواسەفات بووە و هەموو ئەو موادانەی کە بەکاریش هێندراون لە تاقیگەکانی هەرێمی کوردستان لە تێست دەرچووە ئینجا بەکارهێنراوە. بۆیە پڕۆژەکەش نەگەشتبوو قۆناغی کۆتایی بۆ ئەوەی ئێمە بێین لە کاتی ئیستلامدا هەموو ئەو نەقسانەی کە لە پڕۆژەکەدا هەیە بەرچاومان ڕوون بێ و بتوانین ئیجرائاتی لەگەڵدا ئەنجام بدەین. بۆیە ئێمە لەگەڵ دەست بەکاربوونەوەی پڕۆژەکە لەگەڵ دەست بەکاربوونەوەی پڕۆژەکە و تەرخانکردنی بودجەکە ئەگەر کۆمپانیای کور و ئینتاج جارێکی کە ئامادە بێ کە پڕۆژەکە تەواو بکا بە دڵنیاییەوە هەموو ئەو ڕەخنە و گلەیی و کەموکوڕیانەی کە پێشتر وەزارەتی تەندروستی هەیبووە یاخود ئەندازیاری سەرپەرشتیار لە پڕۆژەکەدا هەیبووە بە دڵنیاییەوە چاوپۆشی لێ ناکەین و پێویستی بەوەیە چاک بکرێت. بەڵام ئێستا پڕۆژەکە وەستاوە و لە نزیکیەوە دەبێتە پێنج ساڵ کاری تێدا ناکرێت. بۆیە ئێستا هەر ئیجرائاتێک، هەر قسەیەک کە لە پڕۆژەکەدا بکرێت یاخود هەر ڕاپۆرتێک کە هەیە بۆیە من پێم وایە جێگەی خۆی ناگرێت. بۆیە ئەولەویەتی ئێمە لە کاتی ئێستادا ئەوەیە کە بتوانین پڕۆژەکە دەست بەکار ببێتەوە و کۆتا بێت. تا ئەم قۆناغەی ئێستا هاتووە نەخۆشخانەکە ئێوە لە ئەدای جێبەجێکردنی یاخود جێبەجێکار ڕازین لە کۆمپانیاکە ڕازین ئێوە؟ ئەوەی تاوەکو ئێستا تەواو کراوە لە ڕووی خێرایی کارکردن لە پڕۆژەکەدا بە دڵنیاییەوە بەڵێ ئێمە زۆر ڕازی بووین و کارەکانیان زۆر بە باشی و بە خێرایی ئەنجام دەدا و بەپێی ئەو موددەی کە بۆ پڕۆژەکە دانرابوو کارەکانی دەڕۆشت. ئەوەی تر کە پەیوەندی بە quality و یاخود بە ئەو شێوازەیە کە پڕۆژەکەی پێ جێبەجێ کراوە، ئێمە لە میانی سەردانەکانماندا بۆ پڕۆژەکە هەم لەگەڵ ئەندازیارانی سەرپەرشتیار هەم لەگەڵ کۆمپانیای ڕاوێژکار کە ئەویش بەشێک بووە لە سەرپەرشتی و لە چاودێریکردنی جێبەجێکردنی پڕۆژەکەدا گفتوگۆمان کردووە، تێبینییەکی ئەوتۆیان نەبووە کە ببێت بە عەیبێک بۆ پڕۆژەکە. ئەوەی کە ئێستا باس دەکرێت لە کاتی جێبەجێکردندا بەڕاستی بەو شێوەیە نەبووە، تێبینی هەبووە لەلایەن بەشێک لە ئەندازیارانی. وەزارەتی تەندروستی یاخود بەڕێوەبەرێتی گشتی تەندروستی ڕاپەڕین، بەڵام لە کاتی خۆیدا ئێمە هەم بەڕێز وەزیری ئاوەدانکردنەوە سەردانی پڕۆژەکەی کردووە، هەم بەڕێز وەزیری تەندروستی سەردانی پڕۆژەکەی کردووە و هەموو ئەو تێبینیانە بە هەند وەرگیراوە لە ئەندازیارەکان و لیژنە و بەدواداچوون هەبووە و هەوڵ دراوە لە کاتی خۆیدا هەموو ئەو گۆڕانکاریانەی کە باس کراوە لە بەشێک لە مەوادەکاندا کراوە بە تایبەتی لە بۆری و ئەو ئەو شتانەی کە لە بیناکەدا بەکار هاندراوە بڕیار ئەوە بوو یاخود گۆڕانکاری ئەو شەریکەی کە لە کاتی تەسمیمی پڕۆژەکەدا دەستنیشان کراوە کە موادەکان لەو شەریکەیە بێ موادی ئەو شەریکەیە بەکاربهێندرێ یاخود ئەگەر بەپێی هەمان quality و مواسەفات بێت بە هەمان quality و مواسەفات بێ بەڵام جیاوازی لە نرخدا هەبێ ئەو نرخە هەژمار بکرێ کە هی ئەو کۆمپانیایە نەک نرخی پێشووتری. بەڵێ ئەگەر بکەم بە پرسیاری کۆتایی چ guarantee یەک دەدەن بە هاوڵاتیانی ئەم دەڤەرە بۆ دووبارە دەستپێکردنەوەی ئەم پرۆژەیە؟ ئەرک و مەهامی ئێمە لێرە خزمەتکردنی هاوڵاتیانە و بوونمان لێرە بۆ خزمەتکردنی هاوڵاتیانە، بە دڵنیاییەوە هەموو هەوڵێکمان ئەوەیە کە بە زووترین کات بتوانین ئەو پڕۆژەیە جارێکی کە دەست بەکار بخەینەوە و لە خێراییەکی زۆر نزیکیشدا یان لە ماوەیەکی زۆر نزیکدا بتواندرێت لەگەڵ دەست بەکاربوونەوەی پڕۆژەکە پڕۆژەکە بە کۆتا بگا و بتوانێت خزمەتی هاوڵاتیانی سنووری ڕاپەڕین بکات. بۆ خزمەتی ئەو شارە و هەدەفی خزمەتکردنی ئەو شارە هاتووین، دڵنیاش بە لەوەی. هۆکاری تەواو نەکردنی ئەم پڕۆژەیە بۆچی دەگەڕیتەوە جەنابت تا ئێستا؟ بەڵێ زۆر سوپاس دەستان خۆش بێ لە ڕاستیدا ئەم پڕۆژەیە یەکێکە لە پڕۆژە گرنگ و ستراتیجیەکان بۆ سنوورە ڕاپەڕین کە دەتوانین بڵێین بۆ چەند ساڵی ئایندە بۆ 20 ساڵی ئایندە دەتوانرێت کۆی کێشە و گرفتە تەندروستەکانی ئەم سنوورە حل بکە لە ڕاستیدا ئەوەی کە من بەنسبەت منەوە معلوماتێکی ئەوتۆم نییە لەسەر ئەم پرۆژەیە چونکە لە ڕاست من ماوەی سێ مانگێکە دەست بەکار بووم و ئەو پرۆژەیە پرۆژەیەکی پێشترە و چەند ساڵێکە ئەو پرۆژەیە ئەوەی کە من ئاگادار بم بەشێکی هەرە زۆری ئەم پرۆژەی بەڕاستی کۆی پرۆژەکان بەهۆی قەیرانی داراییەوە و ئەوەش لە زمنی ئەو پرۆژانەدایە و هەوڵ و هیمەتێکی بەردەوامیش هەبووە هەم لەلایەن بەڕێز سەرپەرشتیاری ئیدارە و لەلایەن بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی ڕاپەڕینیشەوە بۆ ئەوەی ئەم گرفتە چارەسەر بکرێت و قسە هەتا قسە لەگەڵ بەڕێز سەرۆکی حکوومەت کراوە. من بۆ خۆم لە دوای دەست بەکاربوونیشم لەگەڵ بەڕێوەبەری گشتی تەندروستی قسە لەسەر ئەم پرسە کراوە کە هەموومان پێمان وابووە ئەمە یەکێکە لە پڕۆژە گرنگ و ستراتیژەکان پێویستە ئاوڕێکی جددی لەم پڕۆژەیە بدرێتەوە بۆ ئەوەی کۆی کێشە و گرفتە تەندروستیەکانی ئەم سنوورە دەتوانرێت لەم پڕۆژەیەدا معالەجە بکرێت. بەڵێ پێت وایە تا ئێستا وەکو پێویست ئاوڕ لەم سنوورە نەدراوەتەوە لەم پڕۆژانەدا؟ من پێم وایە ئێمە ناکرێ بڵێین پڕۆژەی خزمەتگوزاری نەکراوە، بەڵام لەوانەیە لە ئاست تموح و داخوازی خەڵکی ناوچەکەدا نەبووبێ و ئێرە ئەگەر بە نموونە ئەمە قسە لەسەر ئەم پڕۆژە خزمەتگوزاریە بکەین ئێمە بەس سنووری قەزای ڕانیە و بە ناحیەکانیەوە بە حدودی نزیکەی 270 هەزار نفوسی جگە لە بوونی ئاوارە و خەڵکیی زۆر لە سنوورەکەدا یعنی ئەم پڕۆژەیە کە ئەم پڕۆژەیە تەواو بێ ئەمە بارگرانی و load ێکی زۆر لەسەر سلێمانیش کەم دەبێتەوە و ئێمە لە ئەولەویەتی کاری هەم بەڕێز سەرپەرشتیاری ئیدارە و ئێمەدا دەبێت لە گەڵ تەشکیلە تازەی حکوومەت و پێکهێنانی کابینەی نوێ یەکەمین ئەو ئیش و ئەولەویەتی کارمان بەڕاستی جێبەجێکردن و تەنفیزکردنی ئەم پڕۆژەیە دەبێ چونکە یەکێکە لە پڕۆژە هەرە گرنگ و ستراتیجیەکان جگە لەوەی ئێمە کۆمەڵێک پڕۆژەی تری لە بواری ڕێگاوبان لە بواری تەنزیمکردن و ڕێکخستنی سیستەمی هاتوچۆ و هەروەها لە پڕۆژەی خزمەتگوزاری کۆڵانەکان و لە بواری کەرتی گەشتیاری تەندروستی هەنی هەموو پڕۆژەکان ئێمە پلانی پڕۆژەکانمان ئامادە کردووە کۆبوونەوەمان لەگەڵ سەرجەم فەرمانگە پەیوەندیدارەکان کردووە هەموو ئەو پڕۆژانە ئامادە کرا و ئێمە بودجەی خۆشمان لە دوای پەسندکردنی میزانیە لە پارێزگای سلێمانی جیا کراوەتەوە، ئێمە لە سا 17ی پڕۆژە داهاتی جا چ لەسەر بودجەی پەرەپێدانی هەرێمەکان بێت چ لەسەر بودجەی نەوت پەترۆدۆلار بێ ئەم پڕۆژانە لە سا 17ی داهاتی سنووری پارێزگای سلێمانی لە وەزارەت و ئەنجومەنی وەزیران و وەزارەتی پلاندانان جیا کراوەتەوە بۆ سنووری ئیداری ڕاپەڕین. پێت وایە جیاوازی ناوچەیی کراوە لە جێبەجێکردنی پڕۆژە خزمەتگوزارییەکانە؟ من تەسەور ناکەم خۆی بەشێکی لەوانەیە ئەم قەیرانی دارایە گرفتی هەندێک پڕۆژە هەیە پڕۆژەی ینی لە ڕووی بودجە و تەکالیفەوە پڕۆژەی گەورەن بەڕاستی مەسەن ئەم پڕۆژەیە حدودی نزیکەی من ئەوەی کە تەسەور دەکەم نزیکەی 100 ملیارێکی ویست بێ نزیک 80 بۆ 100 ملیاری ویست بێ ئەم 80 100 ملیارە بەڕاستی ینی دەبێت دەبێت بە ئیستسنا ینی بودجەیەکی جیا. یانی ئەوە نییە مەسەلەن پڕۆژەی ڕێگەیەک بێ بای ملیارێک دو ملیار بێ، ئەم پڕۆژە پڕۆژەیەکی گەورەیە. کە دەڵێی گەورەیە مەسەلەن ئەم پڕۆژە پڕۆژەیەکی یانی لە ڕووی خزمەتیشەوە یانی دەتوانێت پڕۆژەیەکی درێژخایەن بێ، بۆیە چەندی کولفەکەشی زۆر بێ، یانی زەرورەتی جێبەجێکردنی پڕۆژەکە زۆر گرنگە. لەوانەیە ئەم پڕۆژەیە لەوانەیە هەموو ئەو داهاتی کە بۆ ئەم سنوورە دێ لە ڕووی کەسافەی سوکانیەوە گەر بەپێی این بێ لەوانەیە 80 ملیارمان بەرکەوێ، بەڵام هەندێک پڕۆژەی گرنگ و ستراتیجی هەن دەبێت بەدەر لەمە بەڕاستی حکوومەت بۆ کەمکردنەوەی هەندێک کێشە و گیروگرفتی لە بواری لە هەر یەک لەو سێکتەرانە مەسەلەن سێکتەری تەندروستی یەکێکە لە سێکتەرە هەرە گرنگ و ئینەکان ئەمە یەکێک بۆ لەوانەی کە حکومەت بە ئیستسنا بودجەیەکی جیای بۆ داناوە بەڵام بەهۆی قەیرانی داراییەوە من تەسەور ناکەم و ئەوەی کە پێشمان بکرێ ئێمە لە هەوڵەکانی خۆمان بەردەوام دەبین و من هەم بەڕێز سەرپەرشتیاری ئیدارەش و هەم بەڕێوەبەرایەتی گشتی تەندروستیش ئەوان بەڕاستی ئەوەی کە پێیان کرابێ قسوریان نەکردووە. وەکو بەڕێوەبەرایەتی تەندروستی ڕاپەڕین گرنگی کردنەوەی نەخۆشخانە 291 قەڵەورەکەی دەڤەری ڕاپەڕین چییە بۆ ئەم ناوچەیە؟ دیارە نەخۆشخانەی 291 قەرەوێڵەیی یەکێکە لە پڕۆژە گرینگەکانی بواری تەندروستی لە سنووری بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی ڕاپەڕین. بە تەواوبوونی ئەم نەخۆشخانەیە زۆربەی گرفتەکانی بواری بینا لە سنووری بەڕێوەبەرایەتیمان چارەسەر دەبێ. بە تایبەتی ئێمە کۆمەڵێک بەشی گرینگ هەن تا ئێستا بەهۆی نەبوونی شوێنەوە نەکراوە نەتوانراوە بکرێنەوە بە تایبەتی ئێمە بەشی سوتاوی هەروەها بەشی عینایە مورەکەزە چاودێری ورد کە زۆربەی ئەو نەخۆشانەی ئێمە کە ڕۆژانە ئیحالەی دەرەوەی سنووری ڕاپەڕین ئەکرێن بەهۆی نەبوونی بەشی چاودێری وردەوەیە. کۆمەڵێک بەشی گرنگ و سەنتەری گرنگتر کە تا ئێستا بوونیان هەیە لە سنووری بەڕێوەبەرایەتیمان کە نەتواندراوە بکرێنەوە بەهۆی نەبوونی شوێنەوە، بە تەواوبوونی ئەو نەخۆشخانە 291 قەرەوێڵەیە دەتوانرێ زۆربەی ئەو بەشانە بکرێنەوە. بەڵێ هەوڵەکانی ئێوە چ بووە بۆ دووبارە دەستپێکردنەوەی ئەم پرۆژەیە؟ چونکە ئێمە زانین ماوەیەکی درێژە ئەم پرۆژەیە بەردی بناخەی دانراوە وەستێنراوە. چیتان کردووە بۆی ئەم پرۆژەیە بکەوێتەوە سەر سکە و دەستی پێ بکرێتەوە لە ئیشکردنە؟ دیارە ئەو پرۆژەیە لەلایەن وەزارەتی ئاوەدانکردنەوە جێبەجێ دەکرێت دروستکردنەکەی. ئەو کۆمپانیای کە عەقدی لەگەڵ کراوە دیارە بەهۆی قەیرانی داراییەوە کارەکانی ڕاگرتووە و ئەو نەخۆشخانەیە یەکێک لە گرنگیەکانی بۆ کەرتی تەندروستی لەو سنوورەدا ئەوەیە کە ئێمە ئەتوانین نەخۆشخانەیەکی مۆدێرن لەو سنوورە دروست بکەین کە بتوانین زۆربەی ئەو پێداویستیانەی سنوورەکە پڕ بکاتەوە و هەوڵەکانی ئێمە ئەوەی لەسەر بەڕێوبەراتی گشتی تەندروستی ڕاپەڕین بۆ ئێمە لە ڕێی چەندین ڕێگەوە هەوڵمان داوە بۆی ئەو پڕۆژەیە کارەکانی تەواو بکرێت، یەکێک لەوە بوو کە لە ساڵی 2018 نووسراوی تایبەتمان ئاراستەی وەزارەتی تەندروستی و ئەنجوومەنی وەزیران کردووە بۆی دووبارە ئەو پڕۆژەیە کارکردن تێیدا دەست پێ بکرێتەوە و چیتر نەوەستێت. بەڵێ کاک تەها، بەپێی ئەو زانیارانەی لەبەردەستی مندا، گۆڕانکاری لە بەشێک لە ئەجیزە تەندروستیەکانی ئەم نەخۆشخانەیەدا کراوە، ئێوە چ بەدواداچوونێکتان کردووە یاخود چۆن لێکۆڵینەوە بۆ ئەم بابەتە دەکەن؟ دیارە ئەوە پەیوەندی بە لایەنی هەندەسیەوە هەیە کە خودی وەزارەتی ئاوەدانکردنەوە سەرپەرشتی دەکات، دیارە ئەتوان ئەوان زانیاری تەواو لەسەر ئەو پرسیارەی جەنابت. بەڵێ تا ئێستا لێی ڕازین لەم قۆناغەی تا ئێستا هاتووە لە ئەم نەخۆشخانەیە ئێوە؟ ئێمە وەکو بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی ڕاپەڕین ئەوەی لەسەر ئێمەیە هەوڵی ئەوە دەین کە ئەو نەخۆشخانەیە بەو سیستەمەی کە دروست کراوە بتوانرێت جێبەجێ بکرێت بۆ ئەوەی لە داهاتوودا خزمەتێکی باش پێشکەشی هاوڵاتیانی سنوورەکە بکەن. بەڵێ بە تەواوبوونی ئەم نەخۆشخانەیە پێداویستی نەخۆشخانە لە دەڤەری ڕاپەڕین چارەسەر دەبێت؟ دیارە لە سنووری بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی ڕاپەڕین کە هەردوو بەشی پشدەر و بیتوێن لەخۆ دەگرن ئێمە نزیکەی شەش نەخۆشخانە و 18 مەڵبەنی تەندروستی و هەشتا و عەفوو 76 بنکەی تەندروستیمان هەیە و چەندین سەنتەر و ناوەندی تریشمان هەیە. بەشێک لەو نەخۆشخانە و مەڵبەندە تەندروستیانە بەهۆی کۆنیان ئێستا بەشێک لە مەرجە تەندروستیەکانیان تێدا نییە و ئەو نەخۆشخانانەی سنوورەکەمان ئەویش وەکو باسم کرد کە ساڵانی پێشووتر لەلایەن هەندێکیان لەلایەن ڕێکخراوی خێرخوازیەوە لە یەکێک لەوان نەخۆشخانەی ڕانیە کە لە لایەن ڕێکخراوی خێرخوازی و ساڵی هەشتاکان دروست کراوە. کە زۆربەی مەرجە تەندروستیەکانی تێدانی ئێمە بە تەواوبوونی ئەو نەخۆشخانە 291 قەرەوێڵەیە ئەتوانین نەخۆشخانەیەکی مۆدێرن لەو سنوورە بخەینە کار کە زۆربەی پێداویستەکانی سنوورەکە پڕ بکاتەوە. لە دوای ئەوەی ئێمە بە شێوەیەکی مەیدانی سەردانی نەخۆشخانە 291 قەلەورەکەی دەڤەری ڕاپەڕینمان کرد، بینیمان کۆمەڵێکی زۆر لەو ئیش و کارانەی کە تا ئێستا نەخۆشخانەکە داکراوە و بەهۆی وەستانی کارکردن لە پڕۆژەکەدا بەشێکی زۆری ئەو بەشانەش تووشی لەناوچوون و خراپبوون بوون. ئێستا ئێمە هاتووینەتەوە سلێمانی و لێرە لە بەڕێوەبەرایەتی بەشی پڕۆژەکان و نیشتەجێبوونین، دەمانەوێت لایەنی پەیوەندیداری ئەم ناوچەیە وەربگرین، بزانین هەوڵەکانی ئەوان چییە بۆ دووبارە دەستپێکردنەوەی پڕۆژەکە و لەوە زیاتر نەمانەوەی بەم شێوازە. هەموو تایبەتمەندی لە موهەندیس ڕاپۆرتی ئەمنی نووسیوە کە هەمووی غەڵەتە لەو پڕۆژەیە. پێی ئەو زانیاریە لە بەردەستی مندا هەیە دەگوترێت لە سەرەتادا ئەم نەخۆشخانەیە دیزاینێک بووە و دواتر کات قۆناغی جێبەجێکردن دیزاینێکی کە بووە، ئەم زانیارانە تا چەند ڕاستن؟ ئێوە چۆن وەڵامی ئەم جۆرە پرسیارانە ئەدەنەوە؟ بەڕای ئێمە دیزاین نەگۆڕاوە وەکو دیزاینی بینا، ئەگەر باس لەوە بکرێت دیزاینی بیناکە هەر ئەو دیزاینەیە کە بەدەستمان گەیشتەوە جێبەجێ کراوە. خۆی پرۆژەکە پرۆژێکی گەورەیە بەڕاستی لەسەر 40 هەزار مەتر مربع دروست کراوە ڕووبەری بیناکە بە تەنها نزیکەی 13 بۆ 14 هەزار مەتر مربعە بینایەکە بەڕاستی بینایەکی گەورەیە و هاوڵاتیان زۆر زۆر ئیسفادەی لێکەن لە داهاتووە دیزاین نەگۆڕاوە وەکو دیزاینی بینا وەکو خۆی جێبەجێ کراوە ئەگەر هەندێ هەڵەیە هەندێک شتێکی زۆر بەسیت کە جێگەی باز نییە ڕاست کرابێتەوانێ تەنها بەڵام لەوانەیە کاری میکانیکی یا کاری کارەبایی ئەمانە ئیشکالێکی تیا بوو بێ ئەوانەش ڕاست کراوەتەوانێ بە ئاگاداری کۆمپانیای HFDC کە ڕاوێژکاری وەزارەتی سەحە بووە هەموو کاتەکان نوێنەریان هەبووە لە پڕۆژەکەیە هەر کارێکە کرابێت کۆمپانیا ئاراستەی ئێمەی کردووە ئێمە دراسەمان کردووە پێمان باش بووبێ ئاراستەی HFDC کراوە بە مۆر و ئیمزای ئەوانەوانی ڕەزامەندی لەسەر کراوە دوای ئەوە چوێتە بواری جێبەجێکردنەوە یان هەندێک شت نەچوێتە بواری جێبەجێکردنەوە تا داخڵی گۆڕانکاری کراوە کە گۆڕانکاری ڕەزامەندی لەسەر کرا دوای ئەوە چێتە بواری جێبەجێکردن. لە دەسەڵاتی ئێوەدا هەیە گۆڕانکاری لە ئەم گۆڕانکاریانە بکەن لە دیزاینە؟ بەڵێ بەڵێ بەپێی شروطی عامی مقاولات بۆ کاری شارستانی بەشی بەشی یەک و دوو مادەی 52 کە بە عەرەبیەکە ئەڵێن للمهندس اجراء تغییر في شکل ونوعية وكمية المواد او اي جزء منها والى آخره ئەمە بەپێی ئێمە ئێمە لەم پرۆژەیە مهندسین خۆی سێ لایەن هەیە لە پرۆژەیە لایەنی سوودمەند لایەنی بەڵێندەر لایەنی سەرپەرشتیار کە مهندسە پێش شروطی عامی مقاولات لایەنی سوودمەند وەزارەتی سەحەیە لایەنی بەڵێندەر دیارە کۆمپانیای کۆرینتاشە لایەنی سەرپەرشتیار بە پێی شروطی عامی مقاولات کە مهندسە وەزارەتی ئاوەدانکردنەوەیە، وەزارەتی ئاوەدانکردنەوە پێش عامی مقاولات بەڵێ بۆی هەیە هەموو گۆڕانکاری کە بە باشی ئەزانێت بیکات لە پڕۆژەکەیە بۆ باشترکردنی پڕۆژەکەیە بۆ هیچ مەبەستێکی تر نییە و دیاریشە گۆڕانکاریەکان کراوە کە. بەڵێ کاک وسام من کاتێ لە نزیکەوە سەردانی پڕۆژەکەم کرد بەدی دەکرێت لەوێ کۆمەڵێک لەو موادانەی کە ئێستا تا ئەو ڕێژەیە 65% بۆ 70 هاتووە پڕۆژەکەی پێ تەواو کراوە تووشی ژەنگهێنان بەربوونەوە ئاوچۆتە بەشێکی ناو ژوورەکانەوە. مانەوەی ئەم پڕۆژانە بەم شێوازە تا چەند زەرەر هەم لە لایەنی جێبەجێکار هەم لە حکومەتیش دەدات، بەڕای تۆ ئایا بەجێهێشتنی ئەم پڕۆژانە تا کەی چارەسەرە چۆن دەست بکرێتەوە ئەم پڕۆژانە بۆ ئەوەی لەوە زیاتر زەرەرەکە زیاتر نەبێت؟ بەڵێ بە داخەوانە کە ئەم کێشە داراییە بەسەر کوردستانا هات هەموومان زەرەرمەند بووین لێی، یەکێک لەو زەرەرمەندیانە ئەو پڕۆژانەیە کە بە نیوەناچڵ ماونەتەوانە تەواو نەکراون ئەگەر تەواو بکرایە بەڕاستی ئێستا هاوڵاتیان لەوانەیە چارەسەریان تیاوەرگرتایە بەڕاستی زۆر بەداخەوەین ئێمە بۆ ئەو وەستانە و بۆ ئەو قەیرانێک هاو بەسەر بە دڵنیاییەوانێ هەتا بمێنێتەوانە زیان زیاتر ئەگەیەنێت بە پرۆژەکە و تاوان لە نەتیجەیە و لە ئەنجامە هاوڵاتیانی خەڵکی کوردستان و بەتایبەت ئەو دەڤەرە زەرەمەند دەبن. بۆیە ئێمە هەموو هەوڵێکمان چڕ کردبووانێ لەگەڵ وەزارەتی تەندروستیا لەگەڵ وەزارەتی پلان وەزارەتی دارایی کە شتێکی بۆ بچڕین و ئەو پرۆژەیە بکەوێتەوە کار بەڕاست ئەمە لەکەیە بۆ دووبارە کەوتنەوە کاری پرۆژەکە؟ وەڵی تا ئێستا بەڕاستی هیچ شتێک نییە کە بە ئێمەیان ڕاگەیان بێ کە بکرێتەوە وەلو لەو دەڤەرەیە مەجموعەی پرۆژەمان کەوتۆتەوە ئیش خۆشبەختانە بەڕاستی یەکێک لەو پرۆژانەی کە پێنج بۆ شەش پرۆژەی باشمان لە دەڤەری ڕاپەرین کەوتۆتەوە ئیش کە هەمووی شوقەی بۆ هاوڵاتیانی کەمدەرامەت ئەکرێت هەندێکیان ئێستا لە تەواوبوون نایە هەندێکیان لە ئینجازی ترایە لەبەرەوە هیوامان وایە بەڕاستی لە ئایندێکی نزیکە پارێکی بۆ تەرخان گرێت و. ئەویش بکرێتەوە ئیش بۆی زەرەر زیاتر نەکا هاوڵاتیانیش لە نەتیجەیا زەرەرمەند زیاتر نەبن و چارەسەری تیا وەرگرن. بەڵێ لە ئەو بەشێکی زۆری ئەم جیهازانەی کڕاون کە بەشێکیان 2012 بۆ سیانزەیە لە ئێستایا کە بێتو ئەم پرۆژەیە بکەوێتەوە کار و جێبەجێ بکرێت ئەم جیهازانە بۆ ئێستا بن؟ بەڵێ ئەمە پرسیارێکی جوانە لەبەر چی لەبەرەوەی کە ئێمە ئێستا مۆبایلێکە کڕین بەڕاستی لەوانەیە شەش مانگی کە زۆریش کرد ئەوەی ئێمە کۆنە بێ لەوانی update ی نەمێنێت ئەو تازەترە زیاتر خەڵک ئیسفادی لێ هاوڵاتیان ئیسفادی لێکەن ئەم پرۆژەیەش بە هەمان شێوەیە لەوانەیە هەندێک ئەجیزەی تیاابێ بەڵام ئەو جیزانەیە کە ئێمە هێناومانەوە یان کە ئێسا کراوە نەخێر لەبەرەوەی سیستمی تەبرید و تەکیفە بڵێن یان سیستمی مەسعەدە ئەمانە باوەڕ ناکەم هیچ کێشەیەکیان هەبێ بەڵام لە داهاتووە ئەگەر ئەو ئەجیزانە ئەجیزە طبیەکان کە ئێمە تەدەخولی ناکەین وەزارەتی تەندروستی خۆیان اختیاریەکەن و خۆیان سەرپەرشتی ئەوەکەن ئەوانە بەو بەو دەرخستە کۆنە بکرێت لەوانەیە هەندێکیان ئیسفادەی لێ نەکرێت و یان ئەجیزەی زۆر تازە هاتبێت کە بەڕاستی زۆر لەوەم تەتەورترە و هاوڵاتیان زیاتر ئیسفادەی لێ ئەکەن. بەڵێ ئەمە کەم پرسیاری کۆتایی، هەوڵەکانی ئێوە چ دەبێت بۆ دووبارە دەستپێکردنەوەی ئەم پڕۆژەیە؟ وەزارەتی ئاوەدانکردنەوە زۆر هەوڵی یاوە لەگەڵ وەزارەتی دارایی و لەگەڵ وەزارەتی تەندروستی و لەگەڵ هەموویانەوە ئەنجومەنی وەزیرانیش تەنانەت کە ئەو پڕۆژەیە بکەوێتەوە کار لەبەرئەوەی پڕۆژەیەکە هەندێک جۆری پڕۆژە هەیە وەک نەخۆشخانە، وەک قوتابخانە، وەک ڕێگا، ئەمە کە هەموو هاوڵاتیان هەموومان ئیسفادەی لێ ئەکەین بەڕاستی، بۆیە بە جۆری وەزارەتی ئاوەدانکردنەوە لە هەوڵان بودجەیەکی بۆ تەرخان بکرێت و بەڵکو دەست بکرێتەوە بەکار، بەڵام تا ئەم کاتە تا ئەم ساتە وەختە جارێ ئەنجامەکەی دیار نییە. نەخۆشخانەی 291 تەختەیی ڕاپەڕین یەکێکە لە پڕۆژە هەرە گرنگ و پێویستیەکانی ناوچەکە، بەردی بناغەی پڕۆژەکە لە ساڵی 2012 دانراوە، بڕی بودجەی پێویست لە سەرەتادا 107 ملیۆن دۆلار بووە، لەلایەن کۆمپانیای کوڕینتاژی تورکیەوە پڕۆژەکە دروستکراوە، بە تەواوبوونی ئەم نەخۆشخانەیە دانیشتوانی سنووری ئیدارەی ڕاپەڕین و دەوروبەری دەتوانن بۆ مەبەستی چارەسەری پزیشکی سوودی لێوەربگرن.